لسرزم عراقدا تاکە پارێزگا کە کار بە سیستەمی کۆبوونی دابەشکردنی بنزین دەکات کەرکووکە. ئێستا کۆبوونی ساڵی 2017 کۆتایی هاتووە و کۆبوونی ساڵی 2018 دابەش دەکرێت. بەڵام زۆرێک لە هاوڵاتیان ناتوانن لەبەر چەنۆکارێک ببن بە خاوەنی کۆبوونی دابەشکردنی بنزین. سەرەتا چ شتێک کە چی دا بابڵێن دەریکەی دوو ڕۆژی پێچێ قەڵواڵغێکی زۆری تێو یلاکەتێکی زۆری تێچێ و نزبەی پارەکەشی 80,000 تێچێ. کۆبوونی بنزینتان هەیە؟ نەوەڵە. ئەی لە چۆتان بۆ وەرەقەی کە پێتان ئیستەکانە کڕیمان بە 5,000 بەەوەڵە. باشە ئێوە هاوڵاتی کەرکووک نین؟ بەرەوەڵە. بۆچی کۆبوونتان نیە؟ یاخود بۆچی بەبێ کۆبوون بنزینتان پێنادرێت؟ وەڵە ئالە سنەی بەناخۆتنێ کۆمە لە مەشاکرمان بۆ پیاکەن دەێ وەکالە بێنین تو نازانم ترم شتانەمان بۆ دینەوە مەهانەو تازەەوە خەریکی دەریکەین. باشە ئێوە وەرەقەی پێتە ئەوە لە چۆ؟ وەڵا وەرەقەی ئەی کڕین لە بازار. بە چەند کردەوە وەرەقەیەگە پیشانی بدەین؟ وەڵا بە 5,000. باشە تۆ ئەگەر هەموو هەفتەیەک وەرەقەیەک بە 5,000 بکڕی ئەمە زۆر ناوەستێ لەسەر تۆ؟ وەڵا زۆر زۆرە وەستێ هەن نەک هەموو هەفتەی هەفتەی بەشمان ناکە 25,000 بەڕاستی ئەبێ هەفتەی دوسێ بتاقە بکڕین لەوێش یارمەتیمان دەن بەس ئەو یارمەتیمان نادەن کەەوە ئێمە بتوانین مەعیشەتی ماڵی خۆمان خۆمانی پێ بەسەر بدەین. ئەوە تا هاتووە بۆ بنزین بنزینم نادەنێ کاکە بتاقەیەک بە 5,000 دینارە من بە بتاقەیە بە 5,000 بکڕم 80,000 بدەمە بنزین 23,000 لە بازار ژۆنەوە دێ کاکە بیتاقە دەفتەر بنزینمان بۆ دەرناچێ لەبەرەوەی سیارەکە بەناو خۆمانیە وەرە مستایق تەکسیم بزان چی سوادێکە بە 700 نار بنزین بکڕە و دو سعات و 23 ساعت ڕێگای هەولێر بکوتەوە ئەمە چی سوادێکەیە هیچ سوادەوە هیچ لەم کار هیچ کار و کاسبێک لەم شارە نەماوە بەڕاستی باقەت. جێگری پارێزگاری کەرکووک بۆ کورسادنی وزاشکرای دەکات. بەشە سوتەمەنی کەرکووک لە ئێستادا کەم کراوەتەوە و ئەمە جوای کردووە هاوڵاتیان وەک پێویست سوتەمەنیان بەدەست نەگات. بەداخۆ تا ئێستا سیاسەتی نەوتی لە عێراق سیاسەتێکی شەفاف و ڕوون نییە بەر لە شەڕی داعش بڕی دیاریکراوی سوتەمەنی بۆ پارێزگای کەرکووک ملیۆنێک و 300,000 لتر بوو لە ڕۆژێکدا بەڵام لە ئێستادا و لە باشترین حاڵەتیشدا ناگاتە 800,000 لتر کامەش ڕێژەیەکی زۆر کەمە و پێداویستی پارێزگاکە پڕ ناکاتەوە هەر بۆیە وەک ڕێو شوێنێک کار بە کۆبوون دەکەین بۆ دابەشکردنی سوتەمەنیەکان و هێشتاش نەمانتوانیوە پێداویستیەکانی خەڵک بە پێی پێویست پڕ بکەینەوە. بۆ وەرگرتنی زانیاری زیاتر و بە دواداچۆنی گرفتی هاوڵاتیان کورتساد نیوز پەیوەندی بە کۆمپانیای دابەشکردنی بەرهەمەنەوتیەکان و چەند شوێنێکی پەیوەست بەو کێشەیەوە کرد بەڵام هیچیان ئامادەی لێدوان نەبوون. ئەو سەرایی کە لە پشتیمنەوە دەردەکەوێت یەکێکە لە وێستگەکانی دابەشکردنی بنزین هاوڵاتیان جگە لە بڕینی ئەو سەرە قەرەباڵغا بۆ وەرگرتنی بنزین ناچارن بڕی 5,000 دینار بۆ کڕینی کۆبوون تەرخان بکەن. کەرن محەممەد، کورتساد نیوز، کەرکووک.